بە تاکیدا ئەو ڕاگەیاندراوە گزارش لەوەی دەکە کە ئەوڕۆ مشتومڕێکی یەکجار زۆر کراوە لەوەی کە پرۆژێک کە بەشێک لە مەکتەب سیاسی ڕازی بوون لەگەر پارتی دیموکراتی کوردستان و یەکگرتووی ئیسلامی جارێکی تر پەرلەمان بە شێوەیەک کارا بکرێتەوە کە قەیرانێک حەل بکەن بەڵام دە قەیرانی تر لە پاڵی سەر هەڵبداتەوە. ئەو پرۆژەی ئێستا کە بەشێک لە مەکتەبی سیاسی یەکێتی بەنیازن بیکەن پرۆژەی یەکێتی نیشتیمانی کوردستانیە، پرۆژەی پارتی دیموکراتی کوردستانە و ئەو بەشە مەکتەب سیاسی نەشیان توانیە باقی مەکتەب سیاسی یان سەرکردایەتی یان هەتا ئەندام و لایەنگرانی یەکێتی ئیقناع بکەن کە ئەو پرۆژەیەکی باشە ئەگەر زۆر حەچیمانە نەبن چەند ڕۆژی داهاتوو یان پێش پازەی مانگ ئەو نەخشە و سیناریۆیە لە پێشەکە وەکو بۆمب لە بۆ یەکێتیە یان یەکێتی وەکو برێ دەبتە قوربانی خەڵکیتر. بەڵام هەتا ئێستا پارتی دیموکراتی کوردستان تووشی تەبیعاتێکی زۆر خراپ بووە، چه پرۆژەیەک لاربی، چ شەخصێک، چ موئەسەساتێک، چ حیزبێک لەسەر ڕێڕەوی ڕاستەقینە خۆی بڕوا تەعاملی لەگە ناکە ئەو حتا لەگە ئەندام و لایەنگری خۆشی. پارتی دیموکراتی کوردستان ئەوی ئێستا دەیەوێت کە پەرلەمان کارا بکرێتەوە بۆ شێوەی زۆر خراپترە لەوەی کە ئەو ڕۆژەی پەرلەمانی پەک خست عیند یعنی شێوەیەکی وایە دیسان کۆمەڵێ قەیرانی زۆر گەورە لە کوردستان ڕووتا کە کوردستان لە ئاخیر و ئۆخری زۆر وەزعەتی وەرچەرخانی وا خەتەردایە کە ئەو موازانە مجازەفەیەکی زۆر گەورەیە چکە ئێمە دڵنیا بن ئەوەی ئێستا وا بەرەو قۆناغێک دەچین کە کوردستان لە مەترسیدایە. شەمەندەفەری ڕێفراندۆم بە کامیلی بەرەو هەڵدێرە چ جایەجات و پەرلەمانێکی لە بۆ بەکارا بکەیەوە لە بەنەوعەک پێگوێ بە تەزویر بەنەوعەک ینی بەڕاستی عیلاجی ئەو هەڵدێرەی ناکە کە ئەوەی ئێستا کوردستان بەرەوەی. حەزەکەم قسەیەک بکەم لەو بارەی، ئەنی هەتا ڕێفراندۆم نەکرایە وڵاتانی دنیای ڕجایەک لە کوردستان دەکەن کە ڕێفراندۆم کرا ڕجا لە سەرکردایەتی کوردستان ناکەن دەرێن چیت کردێ بڕۆ بیکە بزانین چیت پێ دەکرێت.